ئەم پێوی دروستکردنەی ئەمڕۆی ئۆپۆزسیۆن بە تایبەتی لیستی گۆڕان جاری یەکەم نییە. لە کاتێکدا هاوڵاتیان چاوەڕوان دەکەن بە گرنگیەکەوە بڕیاری چارەنووساز دەربچێت لە پەرلەمانەوە، ئەمە حاڵی گفتوگۆکانی ناوهۆڵی پەرلەمانەکەیانە کە پێشتر سەرکردایەتی سیاسی کورد هەوڵی سازانی نیشتیمانی داوە، بەڵام وەک هەمیشە ئۆپۆزسیۆن ڕێگریان کردووە و پشێوی لەم جۆرەیان دروست کردووە. هەدیعلی کەناڵی ئاسمانی زاگرۆس، هەولێر. لەلایەکی دیکەەوە بەبێ ڕزگرتن لە سەروەری پەرلەمانی کوردستان و هەروە بۆ شێواندنی دەستگا ئەمنیەکانی پەرلەمانی کوردستان، ئەمڕۆ کۆمەڵێک لە ئەندامانی پەرلەمان لەسەر لایەنێکی دیاریکراوە. هەوڵەندا کۆمەڵێک سافرۆی فیکەلێدان لە ناو لەفەی فەلافل بهێنە ناوهۆڵی کۆبنەوەی پەرلەمانی کوردستان بەمبەستی دروستکردنی ئاژاوە و کێشە و شێواندنی ناوهۆڵی پەرلەمان. ئەمە دەزانن چیە؟ سەر ئەمە ئەمە دیارە سەر ئۆپۆزسیۆنە.